Para. Barres. جنابی سرو بارزان اندامانی مکتبی سیاسی و سرکردایتی پارتیمان بارزان اندامان و دوستان و لاینگرانی پارتی دموکراتی کردستان ایوارتان باش و همو لایکتان زور بخیر بین با آهنگی دست پیکردنی بانگشه حلبجاردنی پارتی دموکراتی کردستان برزان جنابی سروک آماجه بزور لاینده لمیجوی پر لسروری پارتی دموکراتی کردستان برزیان همو او کسانو قارمانانیان ببیر امهنای و که گیانی خویان کردی کردستان هر لم روژه دا سری ریز و نوازش بو ام او قارمانان دا دنوینین کلم رگیه دا گیان یان کرده فیدا بو اوی ایم او روژه ببینین سپاس و پیزانینی خومان آراسته او پیشمرگ قارمان جنابی سروک داوای کرد با گرو تینه کی زوره و سروری پیشخستنی کردستان دریجه پیبدین ایم امرو لیره با جنابی سروک دلین ایم پشگیرید دکینو سرکردایتی پارتی دموکراتی کردستان پشگیری برزیان دوای 19 روژی تر پروسه دنگدان دست پیدا کاد او دوال دنگدرانی کردستان دکین که بریاری دروز بدن با حال با کس لو دو دل نبه چون که پارتی دموکراتی کردستان زامنی پیشکوتنی کردستانه اما لپارتی دموکراتی کردستان دعواتان لیده کین پشگیری لو دستکوت مزنانه بکن که به دست مان هیناون آمان جی ایما زیاتر پیشخستنی کردستان و همو ناوچه کردستان یکانی دروی حرمی کردستانه سپاسی سرکردایتی و لخو بردهی پارتی دکین که بناغی بنیادنانی کوملگی کی شارستانی دارشتو هیزی سرکی بو لبدس هنانی او دست کوتانی که امرو ایمه همانه سپاسی پارتی دکین که هیزی سرکی آودان کردنو و پیشخستنی کردستان بو ایمه دعواتان لیدکین دوا دکین مطمئن من پیبدن با اوی 4 سالی تریش بر دوام بین لو پلان و برنامه که دبیت هوی باشتر کردنی جانی خلقی کردستان لهمو بوارکانه و دوا لدنگ در بریزکان دکین پشگیری لحولکان ماندکن با پاراستنی کردستان کی آرام و سقامگیر و خوشگزران تاوکو جیانه کی پر بختوری با نوکان من مسوگرب کین که اوش خونی باب و با پیران من بوا بشک ایمه ریگه یکی سخت من بریو زور دست کوتی مزن من به دست هنوا لکات اگدا ایمه او دست کوتانه من به دست هنوا من دوبونی همو لایک او خونانه من هنایدی چند ساله که خلکانک به برنامه یکی چر کار دکن با شواندنی راست یکانو کم کردنوی بهای او دست کوت مزنانی که به دست هاتون ایمه لپارتی دموکراتی کردستان گوینادن رخنه دجمن کارانه و قصه هلبستراو ایمه وک پارتی بر دوام دبین لسر برنامه خزمتگیاندن با کردستان لروی سیاسی و آبوری و سقامگیری و آودانیه و ریگه من دیاره و پشت بخوا برنامهش من رونه که دتوانین اواجه بجه بکی
ئێمە لە پارتی کارمان کردووە کە گەلی کوردستان بە هەموو نەتەوەکانیەوە لە کورد و تورکمان و کلدان و ئاشووری و سریان و ئەرمەن و هەموو پێکهاتەکانی دیکە بە ئارامی پێکەوە بەشدار بن لە پێشخستنی کوردستان. پارتی دیموکراتی کوردستان زامنی ئەو پێکەوە ژیانەیە لە کوردستاندا. ئەرکەکانمان تەواو نەبووە. بەردەوام دەبین بۆ ئەوەی بگەینە پێشکەوتن و ئازادی زیاتر. ئێمە دەبێ ئابوریمان بەهێز بکەین، دەرفەتی کاری زیاتر بۆ گەنجانمان مسۆگەر بکەین، باخبایەخی زیاتر بە بێسەرپەرشت و پیر و خاوەن پێداویستیە تایبەتیەکان بدەین. هەروەها بێشک لە ئامادەباشی تەواو داین بۆ هەر ڕووبەڕووبوونەوەیەک کە کاریگەری خراپی هەبێت لەسەر ئاسایش و سەقامگیری هەرێمی کوردستان. لە هێزەکانی پێشمەرگە و پۆلیس و ئاسایش و دەزگا ئەمنیەکان شەو و ڕۆژیان دەکەنەیەک بۆ پاراستنی ئارامی و سەقامگیری و ڕووبەڕووبوونەوەی هەر تەهدیدێک بۆ هەرێمی کوردستان. ئێمە خوشحاڵین کە دەبینین هاوڵاتیانی ئێمە لە سەردەمێکی مێژووی زێڕیندا دەژین. خوشحاڵین بەوەی کە پارتی مساومەی کردووە لەو خۆشگوزەرانیەی ئەمڕۆی هەرێمی کوردستان، کە هیچ سەردەمێک گەلی کوردستان ئەو ڕەوشەی بەخۆوە نەبینیوە. فراوانبوون و پێشکەوتن لە هەموو شوێنەکانی هەرێمی کوردستان دەبینین. پارتی زامنی پاراستن و بەردەوامبوونی ئەو دەستکەوتانەیە. ئەمڕۆ ڕێژەی هەژاری بە پێی ڕێکخراوە نەتەوە یەکگرتوەکان لە هەرێمی کوردستاندا لە سەدا پێنجیش کەمترە کە بە بەراورد لەگەڵ عێراقدا لە 23 لە سەددایە. پارتی دیموکراتی کوردستان لە هەوڵی بەردەوامدایە بۆ ئەوەی هەژاری لە کوردستاندا نەهێڵی. هەرێمی کوردستان شایستەی ژیانێکی باشترن. پارتی دیموکراتی کوردستان ئامادەیە ئەو ئەرکە لە ئەستۆ بگرێت و ئەو ئامانجا بۆ کۆمەڵانی خەڵکی کوردستان بێنێتە دی. ئێمە وەک پارتی دیموکراتی کوردستان هەموو ئەندامان و دۆستان و لایەنگرانمان هان دەدەین و داواشیان لێ دەکەین کە بە شێوەیەکی جددی بەشداری لە هەڵبژاردن بکەن و دەنگ بە پارتی دیموکراتی کوردستان دەن. ئێمە دڵنیاین کە تەواوی ئەندامان و لایەنگران و هەوادارانمان بەشداری لە دەنگدان دەکەن و دەنگ بۆ ئەمڕۆ و ئایندەی کوردستان دەدەن کە پارتی دیموکراتی کوردستان سەروەری دابینکردنی ئەو ئایندەیەیە. پارتی واتە پێشکەوتن، ئاوەدانی، ئایندەیەکی ڕۆشن بۆ گەلی کوردستان. بەختەوەری و پێکەوە ژیان لە نێوان تەواوی نەتەوە و ئاینەکانی کوردستان. ئەوەیە پارتی دیموکراتی کوردستان. پارتی خۆشەویستی کوردستان، ئەندامانی پارتی لە پرۆسەی دیموکراسیدا گەیشتنە دەسهەڵات کارێکی ئاسان نییە و پێویستی بە پشتیوانی گەل و دەنگی ملەتە. هەر تاکە دەنگێک سەنگ و قورسایی خۆی هەیە. بە دەنگی ئێوە پارتی دەتوانێت جارێکی دیکە بەهێزترەوە بگاتە دەسهەڵات و خزمەتی کوردستان و هاوڵاتیانی کوردستان کات. ئێمە لە پارتی دیموکراتی کوردستان کارەکانمان شاهدی قسەکانمانن. بەڵگەی زیندووی سەرکەوتنی بەرنامەی پارتی دیموکراتی کوردستانە. سیاسەت و هەڵوێستی دروستی پارتی لە لای هەمووان بەکردەوە ڕوون و ئاشکرایە. پارتی شانازی بە حکومڕانی خۆی دەکات کە پڕ بووە لە ئاوەدانکردنەوەی کوردستان. ئەمڕۆ
وک هیزی کی کاریگر لگورپانی سیاسی کردستان و عراق و نوچکه رول دگیره. پارتی دموکراتی کردستان شانازی به پشتیوانی خلقی کردستان دکا کتوان. بیگمان ام حل بجارنه زور گرنگو جیگی بایخی ایمایا. وک پارتی در فتی کی باشمان لپیشه بو به دست هنانی گو دست کوتی زیاتر لسالانی دهاتو. چون که از مون و شارزایی ایمه لهمو لایک زیاترو خلقی کردستانیش دتوانن بچاوی خویان راست یکان ببینن. اما اوکات دیتا دی که همو من بیکوا بجدار بین لحلمتی حل بجاردن. هاولاتیانی عزیزی کردستان، ایمه داوای متمانه لعوه دکیم، داوای پشتگیری ایوه دکیم. بلین تان پیده دین که پارتی دموکراتی کردستان بنوی نرایتی ایوه کار دکات با بنیاد نانی کردستانی که باشتر و گشاوتر لآینده دا. برزان و خوشویستان، لیره دا زور با کرتی پیتان دلیم. مطمئنه و دنگ لعیوه کار و خزمت گزاریش لعیمه. ایوه به دنگی خودتان با پارتی دموکراتی کردستان بجداری لبره و بردنو پیش خستنی کردستان دکن. هیوادارم همو لایکتان دان که 21 نویه همو پیکوه چ براو صندوقی دنگ دان کینو دنگ به پارتی دموکراتی کردستان دین که ریجکی صد و ده لبیرتان نچه صد و ده لکوتای دا شاد و سرکوتوبن براو هلبجاردنه کی پاک و بگرد دل نیام با دلسوزی و کرد پریوری ایوه پارتی دموکراتی کردستان همیشه وکسر قافلو پیشنگ لکردستان دمینه توا چاوروانی همتی ایوین لو رو جداو بخیر بین بسر چاو دوست همون پیک آوازه که قبولن مو پیک را